نهێنیەکانی جۆ بایدن ئەو پیاوەی ژیانی پڕ لە سەختی و کارەسات و کۆڵنەدان و دڵشکانە. ئایا دەزانی بایدن بە منداڵی نەیتوانیوە قسە بکات بە ڕەوانی؟ جۆ بایدن چی دەڵێت دەربارەی مەسعود بارزانی؟ بایدن لە قوتابخانە هاوپۆلەکانی سوکایەتیان پێدەکرد چونکە زمانی دەیگرت و توانای قسەکردنیشی باش نەبوو. بەردەوام بە گریان و بێهیواییەوە قوتابخانەی جێدەهێشت و دەگەڕایەوە ماڵەوە بۆ لای دایکی. ڕۆژێک جۆزێف بە گریانەوە خۆی دەکات بە ماڵەوەدا و دایکی لێی دەپرسێت کێ بێزاری کردوویت؟ ئەویش دەڵێ مامۆستاکەم بە هۆی زمان گرتنیەوە. ئەمەش دایکی زۆر بێزار دەکات و بڕیار دەدات ڕوبەڕووی مامۆستاکەی جۆ بێتەوە و دەچێتە قوتابخانە و ڕوو دەکاتە مامۆستاکەی و دەڵێت جارێکی تر فێر نەبیت، گاڵتە بە مناڵی من بکەیت و لێت قبول ناکەم. جۆزێف یا جۆ بایدن لە 20/11/1942 لە ویلایەتی پەنسیلڤانیای ئەمریکا لەدایک بووە. باوکی کاری پاکەرەوەی کردووە و دایکی ژنی ماڵ بووە. جۆ بایدن ژیانێکی منداڵی پڕ لە زەحمەتی هەبووە و جەستەیەکی لاوازی هەبووە. خۆی دەڵێ قسەیەکی باوکم هەرگیز بیر ناچێ کە هەمیشە بە پاڵەوان بانگی دەکردم و دەیوت پاڵەوان پێوەری پیاوی بەهێز ئەوە نییە کە چەندین جار شکستی هێناوە، بەڵکو ئەوەیە چەند خێرا لە شکست هەڵدەسێتەوە. بایدن دەڵێ بە منداڵی پێیان ئەوتم جۆی پرتەپرت و زمانلاڵ، بەڵام بە خوێندنەوەی شەعر لەبەردەم ئاوێنە توانیم بەسەر کێشەی زمانگرتندا سەرکەوت. ئەو لە قۆناغی دواناوەندی دەچێتە ئەکادیمیای ئارچمدی ئەهلی، بەڵام بۆ ئەوەی کرێی خوێندنەکەی بدات ناچار پەنجەرەی قوتابخانەکە و باخچەکە پاک دەکاتەوە تا هاوکاری خێزانەکەی بکات. لە ئەکادیمیای ئارچمدی بایدن دەبێتە یاریزانی تۆپی پێ، بەڵام بەهۆی بچووکی و لاوازی جەستەی زۆر کاریگەری نابێت، بەڵام ڕاهێنەرەکەی دەڵێ لە پازداندا زۆر شارەزا بووە. ساڵی 1961 جۆ بایدن دەچێتە زانکۆی دەلەوێر. ئەو دەڵێ لە دوو ساڵی یەکەمدا زیاتر بایەخم بە ئاهەنگ و کچوو تۆپی پێداوە نەک زانکۆ. بەڵام هاتنی جۆ کەنەدی واکسەرۆکی ئەمریکا و تیرۆرکردنی وای لە بایدن کرد دەست بکات بە کاری سیاسی. بایدن ساڵی 1966 هاوسەرگیری لەگەڵ کچێک دەکات بە ناوی نایلی و دەبێتە خاوەنی دوو کوڕ و کچێک. جۆ لە سەرەتای کاری سیاسیدا دەبێتە ئەنجومەنی شارەوانی و کاری پارێزەری دەکات. پاشان لە تەمەنی 29 ساڵیدا دەچێتە ڕکابەریەکی زۆر سەخت بەرامبەر کۆنگرێسمانێکی کۆماری زۆر بەهێز و بە ئەزموون بە ناوی کاڵیب بۆکس. هاوڕێ و حیزبەکەشی پێی دەڵێن کە بردنەوە لە کاڵیب خەونە و بکشێرەوە چونکە دۆڕانت مسۆگەرە. بەڵام بایدن ناکشێتەوە و بە پشتیوانی خێزانەکەی کەمپینێکی بەهێز ئەکات کە هەمووان تووشی شۆک دەکات کاتێک بایدن دەیباتەوە و دەبێتە یەکێک لە گەنجترین سیناتۆرەکانی ئەمریکا و زۆرترین ماوەش دەمێنێتەوە لە ئەنجومەنی پیران. سەرکەوتنەکەی بایدن زۆر ناخایەنێت کاتێک خێزانی و منداڵەکانی تووشی ڕووداوێکی هاتوچۆ دەبن و ئاوسەر و کچەکەی گیان لەدەست دەدەن. هەردوو کوڕەکەشی بۆ هەمتەر بە سەختی بریندار دەبن. جۆ بایدن لەسەر ئەم ڕووداوە دەڵێت ئەوەندە سەخت بوو، ویستم خۆم بکوژم. بایدن پێچەوانەی سیناتۆرەکانی تر ڕەتی کردەوە لە واشنگتۆن بژی و ڕۆژانە بە شەمەندەفەر دەگەڕایەوە ویلایەتەکەی خۆی کە سێ کاتژمێر لە واشنگتۆنەوە دوور بوو. لە ماوەی 1972 تا 2009 بایدن وەک سیناتۆر مایەوە. کەسێت هەردوو پارتی کۆماری و دیموکرات ڕێزیان دەکرد. بایدن خەونی بوون بە سەرۆکی چەندین جار تاقی کردۆتەوە، بەڵام هەر جارە و بە هۆکارێک دەکشایەوە لە کێبرکەی سەرۆکایەتی. ساڵی 1987 دەچێتە ڕکابەری سەرۆکایەتی ئەمریکا، بەڵام بەهۆی ساختەکردنی بەشێک لە وتارەکەی تووشی ئیحراجی دەبێت و دەکشێتەوە و دوای ئەوەش تووشی سەرئێشەیەکی ترسناک دەبێت و پاشان دەزانرێت دوو گرێ لە مێشکی دایە و بە نەشتەرگەریەکی ترسناک ڕزگاری دەبێت. جارێکی تر لە 1992 هەروەها 2008
دەچێتە کێبەرکەی سەرۆکایەتی و بە هۆکاری جیا دەکشێتەوە. بەڵام لە ساڵی 2008 بارەک ئۆباما سەرسامی شارەزایەکەی دەبێت لە سیاسەتی دەرەوە و ئەزموونی زۆری لە واشنگتۆن و پابەندی لە ناو کۆنگرێس، بۆیە بڕیار دەدات بیکاتە جێگری خۆی و ئەویش وا دەکات بایدن بتوانێت چەند پرۆژە یاساییەک لە کۆنگرێس تێپەڕێنێت و بەشێک لە کۆمارەکانیش ڕازی بکات بە پشتگیریکردنی. بایدن دیموکراتێکی هێڵی ناوەندە و نزیکی زۆرە لە بۆچوونی کۆماریەکان، بۆیە لە شەڕی عێراق پشتگیری بۆش دەکات و پلانی دابەشکردنی عێراق بۆ سێ هەرێم بڵاو دەکاتەوە و دەنگدانەوەی زۆری دەبێت. بێن ڕۆتس، وتارنووس و ڕاوێژکاری ئۆباما دەربارەی شارەزایی بایدن لە سیاسەتی دەرەوە، ئەڵێ جو پێی وایە ناسینی سەرکردەی وڵاتان بۆ کاریگەری دانان لەسەریان زۆر گرنگە. بۆ نمونە باسی ئەوە دەکات کە مەسعود بارزانی زۆر باش دەناسێت، تەنانەت ناوی کوڕەکانیشی دەزانێت. ئەمەش وای کردووە کە بایدن چەندین جار بڕیار بە مەسعود بارزانی بگۆڕێت لە بەرژەوەندی ئیدارەی ئۆباما. چیرۆکی بایدن و تراژیدیەکانی لێرەدا کۆتایی نایەت. پێش کۆتایی ئیدارەی ئۆباما نیازی هەیە خۆی بۆ سەرۆکایەتی کاندید بکات، بەڵام لەپڕ هەواڵی مردنی بۆی کوڕی بەهۆی شێرپەنجەوە ناخی دەسوتێنێتەوە و پاشەکشە دەکات. ئێستا دوای چەندین جار تاکە کاندیدی دیموکراتەکانە بۆ ڕکابەری ترامپ، بەڵام ئایا دڵڕەقی ترامپ و جنێوەکانی کە پێی دەڵێ جۆی خەواڵوو دەرفەتی دەدەن خەونەکەی بەدی بێنێت یان نا؟ ئەوە شەوی سی نۆڤەمبەر ئەمریکەکان بڕیاری لێدەدەن و ئێمەش تەنیا دەتوانین چاوەڕێ بکەین.